دەسەڵاتی دادوەری وەک یەکێک لە گرنگترین سێکتەرەکانی حوکمڕانی تەندروست و بەدیهێنەری دادپەروەری، یەکێکە لە گرنگترین پایەکانی پێشکەوتنی هەموو گەل و وڵاتێک، بەڵام بەهۆی نادیموکراسی بوونی هێزە حوکمڕانەکان و باوەڕنەبوونیان بە سەربەخۆیی دادگاکان و تێکەڵی حیزب و حکوومەت و دابەشکردن و بەخشینەوەی کورسییەکانی ئەنجومەنی دادوەری لەسەر بنەمای پشک پشکێنەی حیزبایەتی و خزمایەتی، دوای 27 ساڵ حوکمڕانی، ڕاپۆرتێک لەژێر ناونیشانی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە پاشەکشەدایە بڵاو دەبێتەوە. سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆڤ لە دەیەمین ڕاپۆرتی ساڵانەی خۆیدا و لە چوارچێوەی پڕۆژەی پاڵپشتی دادگا لە ژێر ناونیشانی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە پاشەکشەدا هەزاران حاڵەتی پێشێلکاری لەسەر ڕەوشی مافەکانی مرۆڤ لە ناو دادگاکان و بنکەکانی پۆلیس و ئاسایش بڵاو دەکاتەوە. سەنتەرەکە لە سەر هەڵبژاردنی ناونیشانی ڕاپۆرتەکەیان ئاماژەی بەوە کردووە، لە کاتی پڕۆسەی سەرکەوتنی ژمارەیەک لە دادوەران بۆ دادگای پێداچوونەوەی هەرێمی کوردستان، بە ئاشکرا باسی دابەشکاری حیزبی لەسەر ژمارەی دادوەران بۆ دادگای پێداچوونەوە کراوە. تەنانەت هەندێ لە دادوەرەکان بە ئاشکرا بەیاننامەیەکیان بڵاو کردۆتەوە و هەندێکیشیان بە ناڕاستەوخۆ پڕۆسەکەیان بە پڕۆسەیەکی تەواو حیزبی هەژمار کردووە. ئەمە جگە لەو دەستێوەردانە ڕوون و ئاشکرای لە پڕۆسەی وەرگرتنی قوتابیانی پەیمانگەی دادوەریدا بینراوە. سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆڤ دەشڵێت، تێکڕای ئەمانە ئاماژەی ڕوون و ئاشکران بۆ پاشەکشەکردنی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە بەرامبەر هەژموون و دەستوەردانی دەسەڵاتی جێبەجێکردن و لایەنە سیاسیەکان. هەر لەبەر ئەمانە ڕاپۆرتی ئەمساڵیان لەژێر ناوی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە پاشەکشەدا بڵاوکردووەتەوە. سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆڤ ئاماژە بەوە دەکات، تەنها لە ساڵی ڕابردوو 1003 پێشێلکاری لە ڕێگەی چاودێرەکانیانەوە دژی سەروەری یاسا و مافەکانی مرۆڤ تۆمار کراون، کە وەک خۆیان ئاماژەی پێدەکەن بەهۆی ئەو ئاستەنگانەی لەبەردەم کارەکانیاندا دروست دەکرێت نەتوانراوە کۆی پێشێلکاریەکان تۆمار بکرێت، بەڵام لەگەڵ ئەوەشدا ژمارەکان زۆر و سەرنجڕاکێشن. دواخستنی دادگاییکردنی تۆمەتباران و هێشتنەوەیان لە زینداندا بۆ چەندین ساڵ و یەکلایی نەکردنەوەی کەیسەکانیان یەکێکە لەو پێشێلکارییە ئاشکرای کە هاوڵاتیان بەدەستیەوە دەناڵێنن. وەک لە ڕاپۆرتەکەدا هاتووە، تەنها لە ساڵی ڕابردوو 150 حاڵەتی دواخستن و درەنگ یەکلاییکردنەوەی کەیسەکان تۆمارکراوە و لە 10 ساڵی ڕابردووشدا 1552 حاڵەتی پێشێلکاری لە دادگا شارستانیەکان تۆمارکراوە. سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆڤ سەرسوڕمانی خۆی لە بەدەمەوەنەهاتنی دەسەڵاتەکانی یاسایی و دادوەری و جێبەجێکردن لەسەر ئەم ژمارە گەورە و ترسناکانەی کە سەنتەرەکەیان لە ڕاپۆرتی ساڵانە بڵاویدەکاتەوە ڕادەگەیەنێت، بە جۆرێک لە ماوەی 10 ساڵی ڕابردوودا و لە چوارچێوەی پڕۆژەی پاڵپشتی دادگا 7699 پێشلکارییان تۆمار کردووە، بەڵام هیچ کام لە دامودەزگا ڕەسمییەکان هەنگاویان بۆ نەهێشتنی پێشێلکارییەکان و چارەسەری کێشەکان نەناوە. سەنتەری پەرەپێدانی دیموکراسی و مافی مرۆڤ لە کۆتایی ڕاپۆرتی سەربەخۆیی دەسەڵاتی دادوەری لە پاشەکشەدا کە لەسەر ڕووداوەکانی ساڵی ڕابردوو بڵاویکردۆتەوە، لە پێناو کەمکردنەوە و بنەبڕکردنی پێشلکارییەکان، دەیان پێشنیاری ئاڕاستەی دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن و دادگاکان کردووە و لە پێشینەی پێشنیارەکانیشدا بنبڕکردنی دەستی حیزب لە دادگاکان و دامەزراندنی دادوەری بەتوانا و بە ئەلیکترۆنیکردنی کاروبارەکانی دادگا دەبینرێت.